my first trip to Kurdistan, and I'm not sure exactly what I expected when I got here, but it wasn't this. When I got here, there's enormous growth, there's prosperity, there's development going on everywhere, lush landscaping as you look around. The road to get here, however, was not an easy one. You might recall Saddam Hussein famously used chemical weapons and killed thousands of men and women and children right here in Kurdistan. The Barzani family have long led the Kurdish people. Măsud Barzani has long been the leader of the Kurdish people. He served 12 years as their president, but he's much more than that. He is referred to sometimes as the godfather of the Kurds. He is beloved by his people. I had the chance to sit down with him and talk about the long struggle to get where they are, the successes they've enjoyed along the way, and where they're going in the future. Mr. President, thank you for doing this. Fine, thank you. Working for the good of the Kurdish people could be said as a family business. You have spent your entire life working for the good of your people. And I think in terms of my own life, my father was my biggest influence. Tell me about your father, and tell me maybe early memories, but the influence on you becoming who you are and your drive to succeed in life. طبعاً باكم تأثيري زوري أبو لسرمن بلام بو معلوماتي لنوبت باكم كتشوبو هيكتي سوفيتي جاران من تمنم 6 مانگ بو که هات توا بو ما 12 سال يعني او فترة هموی من باك خوم ندي بلام همزاني لپناوي قضية ملتكي چوبو لويه و بهتر وکو هست کردنیک با مسئولیت برانبر با ملت خوم که گوره بو میتر من لوا و دستم پیکردو فیر بو بلام اوی تاریخ عائله ایمال زمانی شیخ عبدالسلام امامم دست پیدا کرد که لسالی لبداتی صدای رابردو صدای بیستان بو داوای مافی گلی کردی کردو یکسانی و دویا و لسر دستی عثمانی کان اعدام کرد سال 1914 اینطور لو وقت و بردوام بو خباتی عائله ایم. You have witnessed man's cruelty to man. You've seen evil, you've seen just terrible things. And yet from that, when we get here today, Kurdistan is a beautiful place. And there's so much activity going on. From the difficult times, how were you able to draw hope and goodness and optimism and move forward and create what is here now? بگومن گلی کردستان معاناتی که زوری چشت و مهامتیز گوری بسر دهات و لخباتی دیرینی دا توشی چندین کارساد بوا نه چندان دور سوی انفال کیمیا بارانه طبعا لیره دا خاله که زور گرن که یاوی شمه که ملت هیچ وقت ناامید نبو یعنی همیشه امیدوار بو که ابی به انجام یک بگاد طبعا مگره تو بو برخودانی همو ملت که و خلقی که زور یعنی گیانیان فیدا که لپناوی گیشتن بم روژه طبعا ما برهمی خوینی هزاره ها لاوی ایمه رنج و زحمت که زوری ملتی ایمه لبره و اما شانازی بموضع دکین چون که ازانین با کس منتی به اما نکردو اما برهمی خوینی شهیدانی ایمه. At a university anywhere, the introductory courses are called 101. If you take business 101 or you take politics 101, it's an introduction to those topics. So for Americans that are still learning about Kurdistan, give me Kurdistan 101. What should they know? إيمانا تواكين أين لمنطقة وزورج لكونا ورنجا بيج زور لو ملتانيتر إما لو منطقة هبوين
بەڵام بە درێژایی مێژوغەدرێکی زۆر لە نەتەوەی کورد کراوە بە تایبەتی دوای جەنگی جیهانی یەکەم دابەش کراین بەبێ ئەوەی لە ئێمە بپرسن دەتانەوێت لەگەڵ کام لا بن یا دەتانەوێت سەربەخۆ بن یەکەم جار لە معاهدەی سێبەر هاوپەیمانان مافی چارەنووسیان دا بە گەلی کورد پاشان لە معاهدەی لوزان پەشیمان بوونەوە طبعا ئەم دابەشکردنە واقعێکی تاڵی بەجێهێشت بۆ ئێمە ئێمە تێگەین ئەم واقعە یعنی ئاسان نییە بگۆڕدرێ بەڵام ئەمە معنایەوە نییە شەبی گەلی کورد مەحروم بی لە مافەکانی ئێمە گەلێکی زوڵمێکی گەورەمان لێکراوە بەڵام ئێمە ئاشتی خوازی نامانەوێ ئەو واقعە تاڵە بە شێوەیەکی بە زۆر بگۆڕدرێ ئێمە لەگەڵەوەین بە دیالۆگ لەگەڵ ئەو میلەتانەی کە پێکەوەین جیانێکی بەختەوەر بە شێوەیەکی دیموکراتی بە شێوەیەکی ئاشتیانە خەڵکی کوردستانیش لە ملەتی کورد لە هەر پارچەیەک بە مافەکانی خۆی شاد ببی بۆ لە چوارچێوەی ئەو دەوڵەتانە دابی بەڵام نابی هەتا مەحروم بن لە مافەکانی. Syria is your neighbor. Syria has recently undergone a change in leadership in government. What can you tell me about the new leader in Syria? بێگومان ئەو گۆڕانکاریە بەسەر سووریا دەهات یعنی وی متوقع بوو بەڵام نەک بەو پەلەیە بەم شێوەیە و گۆڕانکاریەکی گەورەیە وەرشەرخانێکیشە لە مێژووی ناوچەکە هەمووی ئەمە خەلفیەی ئەو قیادەی تازە زانین هەموومان نەزانین بەڵام پاشەوەی کە هاتنە سەر حکوم پەیامی ئیجابیان بوو ئێمە ناردەوە چەندە پەیوەندی ڕاستەوخۆمان نییە تا ئێستا بەڵام ناڕاستەوخۆ پەیوەندیمان هەیە پەیامی ئیجابیان ناردووە کە دەوانەوێ ئاشتی بەرقرار بی دەوانەوێ شەڕ نەبی دەوانەوێ لەگەڵ کورد بگەنە تەفاهم لەسەرەوە ئەساسە ئێمەش هەوڵماندا لەگەڵ کوردەکانی ئەوێ کە یەک هەڵوێستیان هەبی و هەموویان یەک ڕێیان هەبیتن بۆ داواکاری کورد بە نسبەت حکومەتی تازەی سووریا لە چەند ڕۆژێک پێش یعنی ڕۆژی 26 ئەم مانگە کۆنفرانسێک بەسترا لە قامیشلی لەوێ کوردەکان اتفاقیان کردووە کە یەک هەڵوێستیان هەبی و بە یەک هەڵوێست بچنە دیمەشق ئێمەش پشتیوانی لەوە دەکەین کە چارەسەری کێشەکان بە شێوەیەکی ئاشتی بکرێت. Let's talk about Iran. You were born within the borders of Iran, and yet throughout your life there have been twists and turns in the relationship there. Where does that relationship stand now between Kurdistan and Iran? ڕاستە من لە مابات لەدایک بووم. طب ئیران دەوڵەتێکی مهمە لە منتیقە و هاوسایە ئێمە قەت نەمانویستووە هیچ گر و گرفتێکمان هەبی لەگەڵ ئێران بەڵام ئەو پەیوەندی کە هەیە ئەبی لەسەر ئەساسێکی ڕێزگرتنی هەردوو لایەن بی و لەسەر ئەساسی بەرژەوەندی هەموو لایەن بی ئێمە حەز ناکەین هیچ وەختێک هەمە مەشاکلمان هەبی لەگەڵ ئێران بەڵام لە عینی کاتیشدا ئێمە نامانەوێ نە ئێران و نە هیچ وڵاتێکی تر دەست خاتە ناو کاروباری ناوخۆی ئێمە پەیوەندیمان هەندێک جار گرفتی تێکەوتووە بەڵام ئێستا پەیوەندیەکانمان طەبیعیە باشە و ئێمە حەز ناکەین ببینە بەشێک لەو ململیانەیە کە هەیە ئیران لەگەڵ خەڵکی تر بەڵام هەر وەکو گوتم جارێک تریش تاکی دەکەمەوە ئێمە ناهێڵین کەس دەست بخاتە ناو کاروباری ناوخۆی ئێمە. You talk about mutual respect, and I think in terms of the Iranian-U.S. relationship, and in my entire adult life, it has been very poor. There has never been a time where the two nations have gotten along well. And right now, we see the Trump administration cautiously walking into some conversations. They're very careful, both sides are very careful, both sides clearly do not trust the other, but both sides are open to a dialogue. Do you have any advice for the U.S. administration as they enter into dialogue for the first time in a long time? والله وەکو مەبدەیەک تا ممکن بی بە گفتوگو چارەسەری
کێشەکان بکرێ بینی دوو دەوڵەت بی یان بینی هەر لایەنێک بی زۆر زۆر باشترە لەوەی کە بە شەڕ چارەسەر بکرێ. ئەمە یەک. دووهەم ئێمە موێدەوەرین ئەم گفتوگۆیە بە ئەنجامێکی باش بگات کە خێری هەموو وڵاتانی ناوچەکە تێدابی، خێری گەلی ئیرانی تێدابی و ئەمن و استقرار بگەڕێتەوە بۆ منطقە. اتفاقێک نەبیتن لەسەر حسابی خەڵکی تر. President Trump has said any agreement needs to be a nuclear-free Iran. Is that a reasonable request on the part of the United States? والله تصريحات أما أخيرة كجوام ولا بوستا يعني كوبلي دجبة يكترينا وتصريحات أنا كذا درين. حقيقة الموضوع النووي وأنا من زور مطلعني بتشونه وبتشي ويكا. والله مهم توري كتير معلم أما لقلا وين كا مفتوجو مشكلة كشارة سر بكري شاوي أو بروجينا أتومي چه مشاکلی تر بەڵام ئێمە داواکەین اتفاقێک نەبی کڕین و فروشتنی خەڵکی تری تێدا. Let's talk about Kurdistan's relationship with the United States. I read an interview from maybe 8 or 9 years ago where at the time you said, I'm not sure what the relationship is. It was a stressful time. There was a lot going on. A couple of weeks ago, you had a phone call with Secretary of State Rubio. This past week, you met with one of his people here. What is the current state of the relationship with the United States? أنا ما أبي منصف بين أو وضعي كجنوب بينيت مجر 20 سال 6 سال بيش استهولير الديبو أولير كترت أدي أجر أمريكا نبى صالي نواتويك أو در فتاب ويمنا دراسة كيما بتواني نولات خمان أو دان كينوا و هواكي آزادي بميجي أمريكا أبو لو شيء أو سيف هيفن دانا لەگەڵ هەو پەیمانەکانی تر ئەمە یەک دوام لە شەڕی داعش دیسان پشتیوانی ئەمریکا کە زۆر کاریگەر بوو لەوەی کە پێشمەرگە توانیان ستۆرەی داعش بشکێنن بەڵام بەتاکید ئەو عیلاقەیە ئەویش هاوراز و نشێوی تێدا بووە عیلاقەمان باشە بەڵام ئێمە چاومان لەوەیە لەوات باشتر بی. In the course of your life, you've had the opportunity to meet with popes and with world leaders from all over the globe. None of them are quite like Donald Trump. Tell me your impressions of President Trump. من ترامب من نديوه بداخل من نمديوه ترامب بەڵام بەتاکید ئەسلوبی ئیشکردنی ئەوانەی فەرقە لەگەڵ ئەو ڕئیسانەی پێشتر تر ئومێدەوارین سەرکەوتوو بی و ملەتی ئەمریکاش سەرکەوتوو بیتن من هەندێشتی زۆر بەدڵمە حەقیقەت هەرچەندە نامەوێ بچمەنەوە ئەم تەفاسیلە بەڵام هەندێک بڕیاری دا من زۆر زۆر پشتیوانی لێ دەکەم و پێم وایە بڕیاری زۆر لە جێخوودا بوو. The United States, along with Qatar and Egypt, have put together a negotiating team that is trying to bring a permanent ceasefire, trying to bring peace to Gaza. Any advice, with all the experience you have had, any advice to the team from the United States and from the other nation states moving forward in that effort? ڕوونە بوو هەموو ئەوەی بە ئەمریکا دەکرێت بە کەسی تر ناکرێت يعني لسرتاسري جهان لبرو وما مأساتك وضعك هيا أم شرّان دس بقر أمريكا يعني بقر بأمريكا نكري بارنوكم كسر بي بكريتن كشارسرك ياشتيانا دابين كبونا وشكا إما بمان خوشة وتأييدية كي نران قوي كبيتاوي كشارسري ياشتيانا بيتكايا. Let me change that question just a little bit, and that is there are differences, of course, but the Kurdish people have faced challenges and persecution and difficulty and overcome them. And you are now thriving. You've got a healthy economy. You've got all kinds of good things happening. What can the people of Gaza learn
by looking at Kurdistan and your success? خەڵکی کوردستان خاوەنی فەرهەنگێکی زۆر دەوڵەمەندە ئەوەی پێکەوە ژیان و یەکتری قبولکردن. بە درێژایی مێژوو لە نەو کوردستان مشکیلە نەبووە لەسەر مەسەلایەکی ئاینی یان مەزهەبی لەگەڵ هیچ ملەتێکی تر یا ئاینێکی تر یا مەزهەبێکی تر. ئەمە زۆر یارمەتی دەربووە بۆ ئێمە کە ئێمە لە زۆر گرفتی گەورە دەرباز ببین. بۆ نمونە لە ساڵی هەشتاکان هەفتاکان و هەشتاکان چ نەماڕەجەمی عێراق بە خەڵکی کوردستان نەکرد. لە ئەنفال کە 180,000 کەسی ئێمە بێسەر و شوێن بوو لەو عەمەلیاتە، لە کیمیاباران چەند چرکەیەک 5,000 ژن و منداڵی هەمووی شەهید بوون لە حەلەبجە و نەکرد لە حەلەبجە سەرتاسەری کوردستانی بۆمباران کرد بە بۆمبی کیمیایی، بەڵام لە حەلەبجە چونکە خەسارەتێکە لە یەک شوێن و زۆر گەورە بوو. اینجا پێشی ئەوان فەیلیەکان چونکە کوردن 12,000 گەنجی فەیلی بێسەر و شوێن بوو. لە شیرەتی بارزان 8,000 کەس بێسەر و شوێن کردن. مجموع لە هەموو کوردستان 180,000 کەس بێسەر و شوێنە، زۆریشیان ژن و منداڵن. بەڵام لە ڕاپەڕینی 91 دوایەوەی کە لە شەڕی کوێت شکان ڕژێمی عێراق خەڵکی کوردستان تۆڵەی نەکردەوە، بەلاکس هەموو ئەو عەسکەرانەی کە ئەو تاوانانەیان کرد ئیزندران. ئەمە شتێکی زۆر گەورە بوو. من خۆم تەوەقعم نەدەکرد خەڵکی ئێمە ئەوەندە لێبوردەیی بیتن و ئەوەندە پابند بی بۆ فەرهەنگەیەکە بوو. هەندێک جار شەڕ دێ بەرووکت دەگری، ئەوە تو ناچاری دیفاع بکەیت، چونکە هەموو شەڕ لە هەموو شتێک خراپترە، بەڵام ئەوەی لە شەڕ خراپترە ئەوەی ئینسان تەسلیم ببی، تەسلیمی زۆردار ببی. بەڵام تو بچی شەڕێک دروست بکەی، ئەمە هەڵایەکی گەورەیە. ئێمە هیچ وەختێک ئێمە نەچوین شەڕ دروست بکەین، ئێمە دیفاعمان کردووە و تۆڵەشمان نەکردوتەوە، ئێمە بەرەو ئینتیقام نەچوین. ئەمە دایمەن ملەتی ئێمە ملەتێکی لێبوردەیی بوو. ئەتوانن لەوە ئیستیفادە لە تەجروبەی کوردستان. I framed that last question in terms of what could they learn from your success. So let's talk about some of that success. The economy here is doing extremely well. When I look around Erbil, development is everywhere, activity is everywhere. There's a feeling, a comfort, but there's an optimism clearly there. Talk to me how you got to the point, after all the struggle, how did you get to the point where you have had such great success in economic development? والله طبعا إنسان بي ولاتي خوي خوش بي يعني خەڵکی ئێمەش ئیسباتیان کرد کە وڵاتی خۆیان خۆش دەوێ، چاوانەی لە کارتی تایبەتیش دەکەن، چ وەکو حکوومەتی هەرێم هەموو هەوڵیان داوە کە وڵاتەکە ئاوادان بکەنەوە. یان بۆ معلوماتی جەنابەت کە ملەتی ئێمە دەست ڕاپەڕین لە ئاداری 91 مەجموعی 4,500 گوند لە کوردستان وێران کراوە، هەمووش خەڵکەکە تاجیر کراوە، ئەوەی ڕژێم کرده بوو. هەندێک جار یعنی کە من ئەچووم تەماشای ئەو گوندانەم دەکرد، قسەم دەکرد قەت پەیمان ناکرێ وڵاتە ئاوادان بکەینەوە. ئێستا کە ئەچمە شوێنە بینمەوە ئینسان باوەڕ ناکرێت چوون ئەم گوندانەوە ئەم مەنتیقانە هەم ئاوادان بووەوە. ئەمە هەمووی بەهیمەتی خەڵکێکە بوو حەقیقەت وە یارمەتی دۆستانیشمان لە زۆر ئمە وڵاتێکی زۆر دەوڵەمەندمان هەیە، بەڵام دەرفەتی ئەوەمان نەبووە سوود لەو دەوڵەمەندیە و وڵاتی خۆمان وەربگرین. یعنی بوو نمونە نەوت عێراق لەسەر نەوتی کەرکووک کە نەوتی کوردستانە، وەکو دەوڵەت دامەزرا، ئێمە خێرمان لەو نەوتە نەدین، هەمووی ئەبوو بە پارە و بە بۆمبە و بە فڕۆکە و بە تانک دەدرا و لە ئێمە دەدرا. ئێستاش ئەوان دوای ڕوخانی ڕژێم لە پاشی لە دوای 2003 دەرفەتێکی زێڕین بوو هەموو عێراق خاتە پێش. ئێمەش بە هەموو قووەتێکەوە چوین بوو بەغدا و بە بڕیاری پەرلەمانی هەرێم کە عێراقێکی تازە دروست بکەین، طبعاً بە یارمەتی ئەمریکا و پەیمانان دۆستان، تا گەیشتەوەی دەستور ساڵی 2005 دەستورێکی ناڵێم بێکەم و کوڕیە، بەڵام
بۆ ئەو فترە بۆ ئێستەر زۆر باشە ئەگەر ئیلتیزامی پێکراوە ئەم بەداخەوە ئیلتیزام بە دستور نەکراوە ئەوەی کە جەنابەت دەیبینێ و پێشکەوتنە ئەمە بەبێ گرفت نەبوو بەبێ تەحەدیات نەبوو لە 2014ەوە بەغدا بودجێ هەرێمی بڕی قیمەتی نەوت دابەزی کۆڕۆنا بەسەر دەهات شەڕی داعش بەسەر دەهات ئەمە هەمووی بوو بە سەبەبی ئەوەی کە ئەو پێشکەوتنە تەحەدێکی زۆر ینی بوەستی یا زۆر تەب ببێ وەکو پێشتر ئەنجام نەدرێ بەس لەگەڵ ئەوەش حەقیقەت ئەوە دەگەڕێتەوە بۆ هیمەتی خەڵکێکی خۆی بەڕەغمی ئەو هەموو تەحەدیاتە خەڵک نەوەستەوە لەوەی وڵاتی خۆی ئەوەدان کاتەوە. You have also stressed the importance of education, and not just in the urban areas, but all over, everywhere. Tell me how that is being implemented and why it's such a priority for you. طبعاً مەرجی پێشکەوتنی هەر میلەتێک زانستە. زانستی بەبێ پەروەردە بەبێ قوتابخانە بەبێ زانکو ناکرێ. حتى لە کاتی شۆڕشی ئەیلول کە وەزعێمە زۆر سەخت بوو لە ژێر بۆمبارانی فڕوکەوانەشدا قوتابخانەکان هەر لە ناوش کەوت منداڵەکان فێری خوێندنەوە دەکران. طبعاً ئێمە زۆین ئەهمیەتی خوێندن ملەتێکی خوێندەوار ئەتوانی پێشکەوی خوێندەوار هەر لە پاشەوە دەمینی. I want to say a name to you and get your immediate response, and that name is President George W. Bush. سەرۆک جۆرج بوش جێی ئەو پەڕێڕێز و تەقدیر و سوپاسە بۆ من و بۆ هەموو ملەتی کورد و دۆستێکی زۆر بەڕێز و گەورەیە. The one thing I've heard about repeatedly since I've been here, not only from the Kurdish people, but from people who have moved here from elsewhere, is about the Kurdish culture. They all say, Tim, you'll love the Kurdish culture. These are wonderful people. Tell me about the Kurdish culture. What does that mean? چونکە کورد مەجالی ئەوە نەبووە لە سیاسەت و لە بازرگانی و لە مەجالاتی تر ئازادانە کارکرد تەرکیزی زۆری کردە سەر کەلتور لەوەدا تا حەدێک ڕێگەی لێ نەگیرەوە وەکو لە مەجالاتی تر بەڵام فعلاً کورد خەوانی کەلتورێکی دەوڵەمەندە هەندێکی تایبەتمەندە بەخۆی. In America, particularly in Hollywood, they love a success story. They love the underdog, someone who has to fight and scrap, but ultimately is victorious. Your story is very much that story. You have had very difficult times, very challenging times, and yet here we are in 2025 and it's great success. Looking back, it's a difficult story, but where we are now, it's a great story. The question is, where does the future go from here? Where do you hope Kurdistan is in 10 years or in 20 years? من هەمیشە ئەو باوەڕەم نەگۆڕە کە کورد مافی چارەنووسی خۆی ئەمە مافێکی زۆر طەبیعیە و مافی هەموو میلەتێکە لەوانە میلەتی کورد. تا 10 ساڵی تر ئەگەر من نازانم بە زۆر من لەگەڵ ئەوە نیمە بە زۆر و ناشکرێ بەڵام بە تاکید من حەزەکەم میلەتی کوردیش نەتەوەی کورد وەکو هەموو ئەو میلەتۆ نەتەوانێت تر ڕۆژێک بێ ئازاد بێ و سەر بەخۆ بێ بەڵام 10 ساڵی تر یان 100 ساڵی تر ئەوە من نازانم خوا دەزانی. Final question, and that is, human nature is we sometimes reflect on our own being. I know you're very modest, you're very humble in your role, but you have clearly played an essential role in the development of Kurdistan and allowed this to be where it is now and move forward, allowed the circumstance that allows Kurdistan to move forward. When you reflect back on a lifetime of work, is there a certain pride, a certain satisfaction that Kurdistan is now where it is? والله من یەکشت بە جەناب بڵێم لە ژیانمدا یەکشتم نەکردووە کە قەنەعەتم پێ نەبوو لەبەرەوە یعنی بیرەکەمەوە لەکوێ پەشیمان بم پێش شتێک نییە لێ پەشیمان بم بەڵام ئەگەر ئینسان بگەڕێتەوە بوودوەوە زۆر شت هەیەوەی ئێستت دەیزانم ئەگەر ئەو وەختە زانی بۆ ڕەنگە بە ناوێکی تر ڕەفتارم کردبوو بەڵام خۆشترین قۆناغ بەڕاستی توانم بڵێم وەختی ڕاپەڕین بوو کە فرسەتێکی
تر بۆ خەڵکی کوردستانەتە پێش ڕزگاری بوو لەو زۆری زۆرداران و ئەم وەزعی لێ دروست بووەوە خۆشترین وەخت بوو. پێشی ئەوە من وەختە منداڵ بووم، تەمەنم 10-12 ساڵ بوو کە ساڵی 58 کە بابم گەڕایەوە لە رووسیا لە سیکەتی سۆڤێت و مامم شێخ ئەحمەد بە زیندان دەرچوو و ماڵەکانی ئێمە ئەزن دران جارێکی تر بگەڕینەوە بۆ منتیقەی بارزان و ئەو وەختەش وەختێکی خۆش، بەڵام ئەو وەختە من منداڵ بووم، بەڵام ئەوەی وەختی ڕاپەڕین وەختێکی خۆش بوو. Mr. President, thank you very much. Thank you. Enjoyed it.